خۆشەویستان و ئازیزان، ئەو کاتە و هەموو کاتێکتان باش. بۆ بەرنامەی ئەو جارەمان هاتووین بۆ دەڤەری بیتوێن، لە دەڤەری بیتوێنیش دەچینە گوندە دڵگیرەکەی قاقا. جا لەگەڵماندا بن، دەچین بۆ ناو خۆشەویستان، بڕگە و بابەتەکانی ناو ئەو گوندە، سروشتە جوانەکەی ناو ئەو گوندە بە ئێوەی ئازیز و خۆشەویست دەناسینین. لەگەڵماندا بن. هیچ کەس ناتوانی تا ڕۆژ بناڵی مەگەر عاشقی دیوانەی خەوڵی، وەرە هەردووکمان ناڵەمان یەک خەین، ناڵەمان یەک خەین، بەڵکو بەو عیشقە نیشتمان سەرخەین، نیشتمان سەرخەین. سلام علیکم. علیکم سلام و رحمة الله و برکاته. چاوەکەم کاک علی، تو چاوەکەمی. خۆشگارم. ئەو جارە هاتینە گوندەکەین، گۆ بەسەرەکەینەوە و یاخوا بەخێر. بەڵێ، گوندی قاقا، یاخوا بەخێرن سەر چاوم. پێش وازیە کولێ دەکەی. چاوەکەم کاک. برای گەورەی، وەڵا یاخوا بەخێرن سەر چاوم و لە خزمەت و داینە وەڵا. کاک علی، ئەتوو کاسپی چییە؟ هەر مەڕداری لێرە؟ وەڵا ئیمە مەڕدارین و پێشمەرگەشین. پێشمەرگەش و ئەرێ وەڵا. هەردووک یەک پیشە. ئەرێ وەڵای. یەک. بەڵێ. هەر باو باپیریش پێشێمان هەر مەڕداری بووە، ئێستاش هەر مەڕداریەکەی دەکەین و پێشمەرگەشین وەڵا. یاڕەبی خوا هەموو لایەکی پارێزی و خوا خۆش بی یاڕەبی، ئامین خوایە وەڵا. باشە، گۆ لێرە چەند دەبی هاتینەوە قاقایێ؟ بە قورعان دایە ئەمە هەر باو باپیرن لێرە بوونە. هەری ئەو گوندەی بووینە؟ هەری ئەو گوندەی بووینە وەڵا. قاقا هەر لێرە بووە؟ قاقا هەر لێرە بوو، قاقا و گرگۆران. هەر لێرە بووینە؟ بەڵێ، گرگۆران لە سەرەوەترە، قاقاش هەر لێرە بووە، ئەمەش خەڵکی قاقاینە وەڵا. وەی دەستەکەو خۆش بێت. خۆش بێ. زیاتر چ بەخێوە کەن؟ وەڵاهی بە زۆری لێرە بە زۆری حەیوانداری. حەیوانداری. بەڵێ. زیاتر چ بەخێوە کەن؟ مەڕی بەخێوە کەن، بزنی بەخێوە کەن؟ وەڵاهی مەڕ و بزن فەرقەی پێ ناکەین پێکەوە. ئا. بەڵێ. باشە، مەڕ و بزن ئەرکی قورس نییە؟ بەخێوکردنی مەر و ماڵاتی ئەرکی قورس نییە؟ بە قورعان ئێستا ئەرکەکەی زۆر قورسە وەڵا. ئێستا ئەشتەکان گرانن وەڵا، وەکو حکومەت کاکە، حکومەتیش وەکو پێشێ دەرمان و شتی نەدەدا سەعێب مەڕی، ئێستا هەمووی بە زەبرێ پارەیە وەڵا. باشە، ئەو ساڵ چ جیاوازێکی هەیە لەگەڵ ساڵانی پێشتوو؟ ئەو ساڵ هەرزانتر نەبوو؟ وەڵای ئەو ساڵ لە خوای بەزیاد بێ. هەم عەلەف هەم کاکە هەرزانتر نەبوو ئەو ساڵ؟ بەرێ وەڵا، لە خوای بەزیاد بێ ئەو ساڵ هەر ساڵەکە ساڵێکی خۆشیش بوو وەڵا، بە پایزەکەی زوو باران پەڵەی دا. ئێستا زۆر خۆشە وەڵا، لە خوای بەزیاد بێ، وەکو عەلەف و وەکو کاوەش هەرزانە وەڵا. وەڵاهی زۆر مەڕدارمان دیتینە، زۆر ساحێب حەیوانمان دیتینە، ئەوەی ماڵات و شتی بەخێوە کەن ئەو ساڵ جەوەکەیان خۆش. وەڵاهی لە خوای بە. لەبەر چی؟ لەبەرئەوەی گۆشتەکە پارەی چاک ئەکا. ئارێ وەڵاهی لە خوای بەزیاد بێ، خەڵکەکە ئەو ساڵ دڵی زۆر لەسەر خۆشە، چونکو لە خوای بەزیاد بێ مەڕ تەقریبەی ملوێن و نیوە چێ دو ملوێنان دەکا مەڕی چاک. دەخوای بەزیاد. ئارێ وەڵا. خوای گەورە ڕزقی بە ڕەحمەت و هەموو. ئامین خوایە لەگەڵ هەموو لایەکی یاڕەبی. باشە، مەڕ بەخێو کردن و بزن بەخێو کردن و ماڵات بەخێو کردن دەستەی ناوێ؟ بەرێ وەڵا، دەبێ کابانی چاکی هەبێ، دەبێ دەستەی چاکی هەبێ، چونکو هەموو ڕۆژێ لە نۆژەنەی عەیبانی، هەموو ڕۆژێ لە نوێژ لە نۆژەنە وەڵا. ئەرێ وەڵای. جگە لە مەڕ و ماڵاتی مانگا و شتیۆش بەخێو ناکەن؟ بەخوای بەس کوڕە خاڵەکم مانگای هەنە لیرە، دەنا ئەمە نینن وەڵا، ئەمە بەس مەڕی بەخێو دەکەین، مەڕ و بزنی. باشە، با دوا پرسیارن ئەوە بی، ئەنگۆ کوێستان و گەرمێنی ئەکەن؟ ئارێ وەڵا، ئەمە پێشێ چووینە قەندیلی دەمی باب و باپیروانم، دەچووینە لای شێخ ئایشی و ئەم لای وەڵا لای قەندیلی و. ئێستا ناچن؟ نەوەڵا، ئێستا ناچین، ئێستا تۆزەک ناچین وەڵا، چونکو عەجەم لەوێ هاتووە، لێ ناگەڕێن ئەمەش بچین وەڵا. ئا دەچووینە لای باڵەکایەتیەوە. ئەرێ وەڵا، کوێستانەکە بە زۆری هەر لە لای باڵەکایەتیە بووین کوێستانی مە. زۆر ڕاستە. دەستەکەت خۆش بی. خۆش بی یاڕەبی خوای یاخوا. گەورە ڕزقت دا. لەگەڵ هەموو لایەکی یاڕەبی بەخێرێ سەر چاو. خێزانەکەت هاوکارتە لە ئیش و لە ئەرێ وەڵا بەڕێوەبردنی مەڕ و ماڵاتی. ئەو لە من زیاتری دەخەمەی ئەجا دەیا. ئەوەم پێ خۆشە منیش ئەرێ ئەوەم پێ وەڵا. خۆشە مادام ئەوەی وەڵای ئەو باسی لە من دەکەن. ئەو لە من زیاتری دەخەمەی. خوشکە سلام علیکم. علیکم السلام رحمت اللە سەر ئاوا چاوەکەم حاڵت چۆ باشی؟ وەڵا باشم سەلامەتی یاخوا یاخوا. بەخێری سەر چاو. تا چەند هاوکاری پیاوەکەتەکەی لە ڕووی ئیش کردنەوە یارمەتیدانی مەڕ و ماڵاتی؟ بەڵێ وەڵا جا ئەوەندە چی توانام هەبێ. ئەوەندە نەمێژە و ئیشەکەن؟ ئەرێ وەڵا. هەر بە تەنێ لە 2005 شو دەگەر دانا؟ وەڵا یەک کچم هەیە. بەڵێ. مەڕ و ماڵات بەخێو کردن بە زەحمەت نیە؟ ئەرێ وەڵا بە زەحمەتە بەس خۆشیشە عەیب نەبێ لێڕە هاتووینە و. ئێستا ئەتوو لەوەتی عەیب نەبی مێردت کردیە هەر هاتیە ئەو گوندەی وەیە؟ نا وەڵا لە قەمتەران بووین. لە قەمتەران مەقسەدم هەر ژیانت بە زۆری لە گوندیا بەڕێ کردیە. ئەرێ وەڵا. ژیانی گوندت پێ خۆشترە یانی شارت پێ خۆشترە توو؟ وەڵا جا فێری گوندیا بووینە. ئا جەوی گوندی خۆشتر نیە؟ بەرێ وەڵا. باشە ئەو شیر و ماست و پەنیرەی کە لێی دروست دەکەن چی لێ ئەکەن ئەنگۆ؟ وەڵا جا ئەوی خۆن زیاد بێ دەیفرۆشین و دەیدەینە خزم و کەسان و ئەوا لێ دەکەین. دەیفرۆشن لە بازاڕ لە کوێ دەری ساغ کەنەوە بێنە چوارقوڕنە؟ نا وەڵا مەحمیلن لە بۆ دێمە قەت نابەینە بازاڕ و شتێ. یەعنی هەموو شت لێرە لێرە بەڕێ ئەکەن؟ بەڵێ. باشە بەخێوکردنی مەڕ و ماڵاتی بە زەحمەتە وەیە؟ ئەرێ وەڵا بە زەحمەتە. بەس خۆشیشە. وەڵا خۆشیشە. زیاتر ئەنگۆ مەڕت پێ خۆش مەڕ ئاسانترە یان بزن ئاسانترە بۆ دۆشین؟ وەڵای بزن مەڕ خۆشەویسترن لە بزنان و پارەی چاتر دەکەن و ماستەکەیان جوانترە و. یانی ئەنگۆ زیاتر مەڕی بەخێوەکەن. بەڵێ. ئاسانتریشە. ناڵا بە زەحمەتترە بزن ئاسانترە. بۆ ئێرە چونکە شوێنەکەی شاخەکانی تۆزەک تەختن بەڵێ. وەکو ئەوەی نیە برێ شاخەکانی حاسێ بن. مەڕ بۆ شوێنی تەختایی پێی خۆشە نەک شوێنەکەی سەخت بێ. بەڵێ وەڵا جا هاوینان دەشتە دەشتێ و زستانانیش دەشتە و شاخەی و کە ئەو ئالیچەی دەدەینێ و ڕۆژە کە باران و بەفر بێ زۆر سێقەتی بێ بەری نادەین. ئەدی شوانو بۆ گرتیە؟ نا وەڵا کوڕەکەی دەخۆم دەچن و ی ماڵێ شوو برام دەچی و. تا چەند کوڕەکانت هاوکاریت ئەکەن تا چەند. وەڵایی لەگەڵ ئەمەدانەویش. ئیشەکەیان پێ خۆشە. بێ تەغزیرن ئەرێ وەڵا دەیکەن ئیشەکەی. لە مەکتەبێ گەڕاوەوە یاسینی گەورەن. یاسینی گەورە لە مەکتەبێ گەڕا. ئەرێ وەڵا. خۆشیش چاکی کردیە. جا باشە هەر ئەوە. هەنێکی دیشە ئەو ساڵ دەبوو حەوت بەس ئەو ساڵ مەکتەب نەبوو دەنا ئەویش ئەویش پاشگەزی کردوە بە دەگەڕێت. قورعان خوێندن بەرەکەتە شەهادە بەرەکەتە بەس کاسپیش قەزایە. وەڵا منیش وەیان پێم نا؟ خۆشە بخوێنن لبۆ خۆ بەس مستەقبەلەکیان هەبێ. ئیشی هەر کەسە و خوای گەورە پیشەشیە لۆ بڕیتەوە. ئەرێ بەخوا. ئەجا ئیوە هەیە بە مەڕداریە و ئیوە هەیە بە پێشمەرگایەتی و ئیوە هەیە هەرێکە و خوای گەورە بای خۆ ڕزقیا لۆ بڕیتەوە ئیشاڵا بەڵێ. ڕزقەکی حەڵاڵ و زەڵاڵ پەیدا ئەکەن ئەنگۆ ئیشاڵا خوای پەنا بە گەورە خوای بەرەکەتی گەورە باوێتێ ئیشاڵا ئامین خوایە. دەست و چاو دەست خۆش خۆش بی بن یاخوا بەخێری سەر چاوم دەست خوای خۆشیتان لێ گەورە دەکەین. ڕزقی هەموو لایەکی بدا بەڕەکەت ئیشاڵا ئیشاڵا. پەنا بە خوای گەورە. ناڵێ من لە شەوق ئەو ڕوخسارەیە ناڵێ من لە شەوق ئەو ڕوخسارەیە ئاهم لە دووری ئەو دیدارەیە ئاهم لە دووری ئەو دیدارەیە. ئەوە من دیارە بۆ یارە ناڵێم تۆ لە جەوری کێ هاوار بەماڵێم. وەرە هەردووکمان ناڵەمان یەک خەین ناڵەمان یەک خەین بەڵکو بەو عیشقە نیشتمان سەرخەین نیشتمان سەرخەین. وتە بۆ نزانم کامێڕەی 99 دەبا بڕۆین سەر بەسەر. کامێرەی 99 بەخێرێن سەر چاوم و سەر سەرم. بۆ گوندی قاقا. بۆ گوندی قاقا خۆش بێ لە خوا برایەتی و خزمایەتی پتەو کەیەوە. ئەوف ئوف ئیشاڵڵا ئیشاڵڵا. ئیشاڵڵا. حاڵ و حواڵت کوا؟ وەڵا چاوت ماچ دەکەم زۆر سپاست دەکەم بەخێرێی سەرچاو بەخێرێی سەرچاو. چاوی منی ئەو خەریکی چی کێوە چی؟ ئەوە خەریکی دەچمە شاخیکن عەیوانی و ئێوارەش دێمەوە. ئێ نیوەڕان نایەوە؟ نیوەڕان نایەمەوە. بۆ؟ وەڵا بۆ. نان و شتی دەگەرە خۆ بەی؟ بەڵێ ئەوە هەموو شتم پێیە و لەسەر شاخی چیا لێ دەنێم و نانی دەخۆم و ئێوارەش دێمەوە و. ئەوە تێڕێ چ تێدایە؟ ئەوە نانی تێدا، ئاوی تێدا، چای تێدا، قەندی تێدا، هەموو شتەکی تێدا، کەتری تێدا. ئا ئەدی پەنیری تێدا، پەنیری تێدا، ماستی تێدا، هێلکەی تێدا. ئەوف هێلکەی خۆماڵی نیە یانی دیکە نا؟ خۆماڵی، مریشکە سۆرە. ئەوف ئەوف. بەخوا حەیاتە. ئەرێ وەڵا یاخوا بەخێر. دەگە حەیرانانی کوی دەگە لاوکانی کوی. نا هیچ نازانم. بۆ؟ وەڵای نازانم پێم نا. گوێ لە عەڕەب عوسمان وانە ناگری؟ نا بۆ خوا هیچ نا. ئەو حەیران و شتانە. بۆ خوا ئەوێ هەی دەزانی ئەوێ. چی هەیە؟ ئەو کوڕە. جا ئەوە ڕۆیەوە ئەوە دێتەوە ئەلان دێتەوە. ئێ. ئەمن دەچم ئەوی دەنێرم. مەڕ بەخێو کردن و بزن بەخێو کردن لە گوندی بە زەحمەت نیە؟ نا. خۆشە. خۆشە هەندەک جار خۆشە هەندەک جاریش ناخۆشە ئەگە باران و قوڕ بێ ناخۆشە دەری ناکەین ئەگە خۆش بێ دچینە چیای و دێینەوە. نەمێژە مەڕ و بزنی بەخێوەکەی؟ بەخوای لەوانەیە ئەرێ وەڵا تەقریبی 80 ساڵ پترە. باشە مەڕ بەخێوکردن و بزن بەخێوکردن. بەڵێ. دەستەی ناوێ؟ بارێ وەڵا. وەیە؟ مەڕ مەڕ با بە زەحمەتترە لە بزن. چەند ژنتەنە؟ هەر ژنەکم هەیە پیرەژنەکم هەیە ژنە خۆشە. پیاوی چاڤە. وەڵا لەوی قسان دەکەم ئەگە بێ. لە کوێیە؟ وە لەو سەریا ئەگە با دەدێ. وە برێ ماڵێ ماڵێکی ماڵێ مام خدری مام خدری پورە فاتم. ئەوف اسمەکم پورە فاتمێ. ئەیەوە. بەینتی کۆ دەگە پور فاتمێ؟ وەڵای باشی. دەگە لێ ڕۆن وردە وردە؟ وردە وردە هەر تکانن ئەوا لێ هاتوە نە بەو لەیادا خوارە و نە بەو لەیا. لە یەک تەوازنی ڕاوە. یەک تەوازنی ڕاوەستاوە بە ئەمرێ خوای. ئێ لە خوای بەس. تەزاوز و مەزاوز لە هێک لێیان. نا ئەو تەزاوزەکە نا. ئەو تەزاوز دەکەین و. کاکە وەڵی ئەدی خۆ چ بەرنامە و مەرنامەت نییە خوا نەخواستە برێ بۆ قسەی نوێ کەم قورئان بەرنامەکم هەیە بەڵام. با پیرێژنیش نەزانی نا با. با بزانێ کوڕە. نازانی ئەو بە ئاقڵ. با با دەزانێ. خوا. وەڵا. ئێ. خۆ برێ هەڵەیەکی کۆمپیوتەری هەڵەیەکی کۆمپیوتەری. عەیبی نییە عەیبی نییە هەتا هواژ. ڕەبی تەمەن درێژ بی. چاوت باسەکەم هەر بە دوو ئیشی خۆدا بڕۆ. یاخوا بەخێرێن سەر. چاوەکەم ماو کردن. دیارە من و تۆ هەردوو هاودەردین هەردووکمان وەک یەک تووشی یەک دەردین وەرە هەردووکمان ناڵەمان یەک خەین ناڵەمان یەک خەین بەڵکو بەو عشقە نیشتمان سەرخەین نیشتمان سەرخەین. سلام علیکم. علیکم السلام و رحمة الله و برکاته بەخێرێی. ئەتوو کویە گوزەرینی دەگەر گوندی قاقایە و خەریکی چی و کاسپی چیە ئیشت چیە؟ وەڵاهی کاسپیەکەم تالان حەیوانی بەخێو دەکەین. حەیوانی بەخێو دەکەن زیاتر چ بەخێو ئەکەن ئەنگۆ؟ وەڵاهی باخچە و ئەشتیشن هەیە باخچەشن هەیە باخچەش بەخێو دەکەین و ڕەنێوی دێنین و. چتان کردە لێرە لە باخچەی؟ وەڵا بەس بە زۆری هەنارە. هەنارە. ئەرێ وەڵا. هەنارەکەی باشە ئی ئێرە؟ بەخوای ناسبە ناسب بڵێی نە خەرابیشە و نە چاکیشە گوێ لە ئەدی کاکی خۆم. سەرچاوەی ئاوی لە کوێن دەرێن ئەبە بە چی ئاوە دەن بیرە؟ هەمووی بیرە سەرچاوەی ئاوێ گرگۆرانە گرگۆرانیش تەقریبی وەڵا لەوانەیە 20 ساڵ دەبێ ئاوەکەی نەژیوتەوە هەمووی هەر بیرە ئێرەی مەڕ و ماڵات تێکرا. بەخێو کردن بە زەحمەت نیە؟ بەخوا هەتا بڵێی بە زەحمەت بووە. بەس هەتا بڵێی خۆشیش بووە ئەرێ دەنا وازت لێ دینە ئەرێ بە وەیە؟ قورعان جاران وازم لێ هیناوە. خوا نەو ئەرێ ما مەڕ و بەخوای ماڵات و نەما؟ ماونە بەڵان کوڕە بەخێو نابێ بە ڕاستیت پێ بڵێم. ئاخر بەس بە تەنێ بەخێو نابی بەخێو دەبی ئەهان دەبی جەماعەتەکت دەگەر دابی بۆ دۆشینە و بۆ وەڵاهی شتانە ونیە؟ بەخۆ خێزانێ ماوین دەنا کوڕەکان ماڵە خۆیان کردوە و ڕۆیون ساغ پێش بووینە مردن هەموو ئەرێ هەموو گەیشتینۆ جێ و ئەرێ ڕێگای وەڵا لە خۆیان. خوای بەزیاد بێ سێمانە هەر سێکان خانوو بەرەی خۆ هەیە و چت هەیە سێ عەیبیان نیە سێ ژن؟ نانا سێ منداڵ سێ کوڕ. ئا وامزانی وارێ سێ ژن بە هەموو. نا سێ بێ یەکێ من ئێگەیەکم پێ بەخێو بێ باشە. ئە بەخوای ئەتوی بە ئەدی کو قەناعەتی بۆچی ئەدی تو کاکە. باشە وەڵڵاهی کابرا قەت تەماعی نەکا ئەها زۆرن دیتن دوو لەبەر چ سێیان هینا کاکە بەخوای. ئیدە دوو سێیان هیناون وەڵاهی حاڵیان گەرچ خۆشە؟ حاڵیان لێ خۆش نییە نا بە وەڵا ڕاستت حاڵیان لێ پێ خۆشە بڵێم جا لێرە نەوەڵا. لێرە ڕا پەیامەکەی بگەینین باشە هەموو جارێ هەر دانەبەزینە سەر ژنان وەبرێن ژنی بینی و ژنی بەسەر بێ و نا نا ئەنعاش خۆ بەڕاستی ژنی ژنی چاک دەوڵەتە وەڵاهی یەک ژن ژنی چاک ئەدی دەرەقەتی ئی ئی ناڵێ پیر و یعنی سیمای پێشیان. ئی سیمای سەد ژنیەدا. یەک ژنی چاک وایە نا؟ ناڵێن پیر و پێشویان کوتویانە ژنێ چاک ئەرێ کوڕە وەڵاهی چاک دەوڵەتە؟ دەوڵەتە نازانم چیە بەخوای ئەدی کو؟ پیر و پێشوان وایان کوتوە وە گوێت لێیە؟ ئەشەدو بیللا وەیە ئەدی ئەجە بەخوای ئەوایە. جاری وەیە ژنی چاک. نا نا ژنی چاک ژنی چاک ژنی چاک ئەدی ناڵێ یانی فەراغی ژنێ پێنج ژن شەش ژنانیش پڕەکاتەوە بەڕاستی. ژنێ چاک مێردی دەکاتە پیاو. پیاو. ئەمن چاوت ماچەکەم هیچ کە لە کاتت ناگرم. سەرەرتک چاوی من ئەدۆ کوێ گیان. هاتی بەتەمای کوێن دەری؟ وەڵاهی سەرەکی نێو باخچەی دەدەم. هەرچێ ناو باخچەی. ئەرێ وەڵا. حەیوانت بەڕێ کرد؟ حەیوانم هەنەکەی و شاخم خست و لێی گەڕام. تەواو تەواو. ئەرێ وەڵا چی لێ بکەم. یاڕەبی قالبت ساغ بێ. یاڕەبی بەخێرێن سەر هەر. چاوت. وەڵڵای وەڵا حەیبی نیە لە خوای بەزیاد بێ. وردە وردە دەگەریە ڕۆ. ئەرێ وەڵا. چی ئیشەکەن کاسپی و چیە لێرە ئەنگۆ؟ وەڵای ئیشی مەڕداریە دەکەین دەنا هیچ کەمان نیە. زیاتر چ بەخێو کەن ئەنگۆ؟ وەڵا مەڕ و بزنی. هەموو مەڕ و بزنە. ئەرێ وەڵا. باشە مەڕ و بزن ماندی بوونی زۆر تێدا نیە؟ بەرێ وەڵا کوێرەوەری زۆرە ماندوبوونی زۆرە مەسروفی زۆرە بڵا چ بکەین چ کاری دیکە نیە. یەک ئیشی دیکە ناکەن جگە لە مەڕداری؟ نەوەڵا هیچ کاس کاسپیمان نیە. ئەدی کێت دەگەردا هاوکاریت ئەکا؟ وەڵا پیاوی خۆم دەگەڵدا و کوڕەکی دیکەم دەگەڵدا و سێ کچم هەنە و. هاوکاریت ئەکەن؟ ئا ئەدی کو. دەگەر تەدۆشن؟ ئا ئەدی کوم لەگەڵ نادۆشم بووکم دەگەڵ دەدۆشی کچم لەگەڵ دەدۆشی. خوا. ئەرێ وەڵا. ئەدی بەینتی کۆ دەگە بووکە؟ وەڵا ئەجا یەک تەقە بووکم هەیە. تخوا. ئەرێ وەڵا. خۆشتەوێ؟ ئەرێ بەخوای. دە پەیامەکی بۆ بنێرەوە برێ بۆ ئەوەی دوایەوە نەرێ گریە گریە بە هەموو خەڵکیش بزانی ئەرێ وەڵا. وەک خەسوەک پەیامەکی خۆشەویستی بۆ بووکەکەی خۆم ئەنێرم. ئەرێ وەڵا بووکە حەیاتە. چی پێ ئەڵێی؟ بە کێ؟ بە بووکەکەت. وەڵا لە کچەم خۆشتر دەوێ. خۆ برێ خەمێ هەندێت نەبی نایەرم چونکە ئەم گوت جیرانی هیزۆپینە هیزۆپیش هەموو دوو و سێ و چواریان هەیە. جا ئی قبوڵ ناکەم. ئی من نایانی نا نایانی؟ نا لێی ناترسێم. خوا نا وەڵا. ئەتونی. دێ. چەد چەد خێزانێتی. وەڵا خێزانی دڵی نا ناڵێم ژنێ بەسەر بێنی. تخوا. نا وەڵا. یەعنی ئەتوو پاڵپشتی بووکەکەتی. ئەرێ وەڵا. جا وەڵا مادام با دەستی با دەستی خۆ تەواو تەواو بە ئیسراحەت لێ پارداس. ئەرێ وەڵا ئەلعان بووکم لە کوڕی خۆشتر دەوێ. هاوکاری یەک دەکەن ئارێ هەرەوەزی وەڵا پێکەوە کەن. ئا هەموو شت لە خوای بزانبێ ئا نان و شێوشین مەسروفە نیەکا خوا هیچ ئارێ وەڵا ئیدارەیە. ئا. زۆر چاکە زۆر چاکە ڕەبی قالب و ساغ بێ سەلامەت بێ هیوادارم خوا هەر دەست دایم خۆش بێ ئەوها پێکەوە بن سەلامەت کە بێ بەڕاستی خوا. بووکی بووکی باش یەعنی بەڕاستی هاوکاری ماڵێ خەزووری بکا و هاوکاری مارێ ئەتوو هاوکاری وان بکەی ئەو هاوکاری نگۆ بکا یەعنی بەڕاستی زۆر باشە بەس ئیوە هەیە کاکە لەگەر یەکدی ناحاوێنەوە و ماڵی بۆ کات و وەڵا ئەمە ئەوەمان نیە لە خوای بەزیاد بێ ئەمە پێکەوە دەگونجێین. لەسەر یەک سفرەی دانیشتوون. ئارێ وەڵا کێشەمان نیە. چاکە. ژنی ئێستا پێ ماندیترن یان ژنی قەدیمانت پێ ماندیترن؟ ئەتۆ ئەو تەمەنەت نیە بەس کە بۆتە جێ. ها وەڵا جا پێشێ ماندووترن. پێشێ ئاوێ گەرم نەبوو ئەو شتەنە جلک و بەرگی وها زۆر نەبوو منداڵێ ببێ حەفازەن بەخێو دەکە حەفازە نەبوو ئەلحان هەموو شتی لەخوای بەزیابێ زۆرە. لەخوای بەزیادی لەخوای بەزیاد بەلعاغن ئەرێ غەسالەی قاپانیشا پەیدا بوو. هەموو شتا پەیدا بوو هەموو شتە هەموو شتە. لاقی داوێنە سەر لاقی و قاپان دەوێن دەرداوێن. ئارێ وەڵا. بەس دەزگای ئەوەی پەیا نەبووە ناوی چیە ئی ئی نانی. ئارێ وەڵا. ئەلعان لە جێیەکی هەویرت ڕوو کردبا لەو لاڕا نان هاتباوە ئەوە نەهاتیە. نا ئەوە نەهاتوە ڕەبی نێیە هەمووی سڕعەتی دەکەن ئەگە بێ. ئەدی کولێرە و شتی ناکەن لێرە؟ نا وەڵا ئێرە شتی وای لێ نیە. تەندوور و شتی وا؟ نەوەڵا. باشە تا چەند خواردنە کوردەواریەکان بەکار دینن؟ ئەمە؟ وەکوو دۆینە و داندۆک و. وەڵا جا شتان نیە گەر نەچینە کوێستانێ ئەو شتەمان نیە. نەوە خوارد؟ بابە لە کوێستانێ چوینە کوێستانێ دان. ئەدی ئێستا بەکار ناینن؟ نا وەڵا ئێرە شتەی لێ نیە الحان گەر بچی کوێستانێ با هەیە داندۆکی دەکەین و کەشکی دەکەین و پەنیر و لۆرک و شتی وا دروست دەکەین. باشە لەو بەروبومانەی کە لەو ماڵاتەی بەدەستی دینن لە کوێ ساغیەکەنەوە؟ لە چین مەحمیلن هێ دێ. دێتە پێش دەرکێ. دێتە پێش دەرکێ. باشە جاران دەبوا شتت بە دەستی خۆت دروست کردبایە تەماتە بوو خەیار بوو سەوزە بوو هەرچی هەبا بە دەستی خۆت دروست دەکرد. ئەرێ وەڵا. ئا لێرە ڕا ئەتناردە شاری. ئەرێ بەخوا بە. ئێستا لە شاری ڕا. ئەمە دەکڕین. تەماتە خەیار ئاها سەیارە ئەگەڕێن دێنە ئێرە. ئەرێ وەڵا وایە. زانە دنیا کوو گۆڕانکاری بەسەر ئەرێ بەخوای بەرێ وەڵا. ڕەبی قالب و ساغ بی. سەلامەت بی خوا دەست خۆش بێ. دەستەکەو خۆش بی دوا پسیارم ئەوە بی. بەڵێ. ئەنگۆ کوێستانەگانی گۆ کوێن دەرن ئەچنە کوێن دەرن گۆ کوێستان. وەڵا لای تاجوکان و پڕژێ و کانی سپیە و ئا دەچوینەوە پێشێ بەڵان ئێستا ناچین. ناچن ئێستا. نا وەڵا. هەر ئەوێ خۆشتر نەبوو هەر بەرێ وەڵا ئەوێ خۆشترە. ئەدی چۆنە ناچن ئێستا ناچن. وەڵا جەلحان زەمانەکەی گۆڕاوە و کەس ناچی. لێرەی بەخێو دەکەین پەرێزەی لە بۆ دەکڕین و. ئەوسار ماڵات باشە؟ باشە بڵان ماندووبوونی زۆرە مەسروفی زۆرە. وەڵا ساحێب مەڕی قەت قەناعەت نایە دە وەبرێ بەس زیاد بی ئەو ئێ ئێ لە خوای بە زیاد بێ خۆ. ئێ ئیدی وەبرێ کا هەرزانم لە ئێ ئێ وەڵا لە بۆ شتانە لە خوای بە زیاد بن حەملای. ئەوە تەوا ئەوە ئێ لە خوای بە زیاد. باشە باشە. ئەگەر دە هەندەی دین هەبێ هەر دەمرین و بە جێی دێڵین و. وەڵا دەبێ هەر بە جێی بێڵین ئەرێ تەماع وەڵا. باش نییە؟ نا بە خوای. ونیە؟ بەرێ وەڵا. یاڕەبی خوا ڕزقەکی حەڵاڵ و زەڵال بدێ هەموو کەس. سەلامەت بی خوایە دەست خۆش بێ سەلامەت بی خوایە. گوندەکەو هەر ئاوەدان بێ و. خۆش بی. یعنی یادگاری خۆشە. کۆنەکانت بۆ بیر دینیتەوە شتە کۆنەکانت بۆ بیر دینیتەوە ئەرێ بەخوا هەر حەیران و لاوکیان لەسەرن. هەر ئاواتم هەر ئاواتم ئەو شتانەیە. لە سەحن و ئەو شتانە وەڕەز بینە وەڕەز لە ئەرێ هەواڵ وەڵا و. وەڵا هەر ئەلەوەی تەماشای ئەوانە دەکەینەوە. ئەتوو لێرە چیشەکەی کاسپیت چیە؟ کاسپی وەڵای فەلاعەتی و مەڕداری. لێرە بە خۆیان بەخێوەکەن؟ بە خۆیان بەخێو دەکەین. شوانو بۆ نەگرتینە؟ ما شوانن هەیە لە کن ستێویریە شوان. مەڕزاویشن لەم. شوانی خۆیت و یان گرتیت و لەولەوە؟ کوڕە خاڵمە. کوڕە خاڵتە. بەڵێ. ئەیان بەنە شوێن دەر؟ دەبەینە پاوانی ئەو پاوانی خۆنە. سنوورین گۆ تا چێن دەرە لێر ڕا؟ سنووری ما سنوورەکن ئیزۆپا سنوورەکیشن گرگۆرانە ئاخری گرگۆرانی. یانی دەشتای و زۆرن بۆ زڕاعات ئەو پەرێز و مەرێز هەمووی منە بەڵێ. ئەدی سەرچاوەی ئاو لە چێن دەرن؟ سەرچاوەی ئاو ئەگە بێ گرگۆرانی لە گرگۆرانی ڕا. ئاوی خواردنەوەی بیرە؟ ئاوی خواردنەوە بیرە بیری بتوازی ئەوتانێ. هەموو بیری لێیە؟ هەمووی بیرن هەموو بیرن ئەو باخچانە هەموو بە بیری ئاو دەدەن. ئەدی ئەو بەس ئەنگۆ مەڕ و بزنی بەخێوەکەن؟ بەڵێ. ئیوە هەیە مانگای هێنە و ماڵە برایەکم مانگای هێنا کاوەی. گەرمێن و کوێستانە نەکەن؟ بەڵێ دەن کرد ئێستا ئەوە دوو ساڵە نەکەین هەر دەن کرد. وە. ئەمە هەر ماڵێ مە دەچوو دەنا ئەوەی دیکە نەچوون و خزمەکانی دیکە لە مێژە ناچن. وە. گواستنەوەی مەڕ و ماڵاتی بە چ بوو بە سەیارەیە یان بە پێیان بەڕێ ئەکەوی؟ وەڵا بە کەیف خۆتە کەیفت لێ بارێکە کەیفت لێ بە پێیان دەڕێ کە مە بە پێیان زەمانی خۆ بە پێیان دەڕێ دەکرد عەود ڕۆژان بەڕێوە دەبووین. بەڵێ. ئەلێرە عەود ڕۆژان بەڕێوە دەبووین بە سەیارە ماڵەشین بە سەیارە دەبرد و. بە دوو سەعات سێ سەعاتان دەگەشتین. ئەنگۆ لە چەندەمین ڕۆژا لێرە ڕا ئەنگۆ وەڕێ ئەکەتن حەیوان و چەندەمین هەندەک ساڵان هەندەک ساڵان لە پازدەی پێنج هەندەک ساڵانی لە ئێک شەش ئەوانە بەڕێ دەکرد. مەقسەدم لەوەیە کە مەڕت بەڕێ ئەکرد بۆ نموونە ئەوڕۆ مەڕی بەڕێ ئەکرد. بەڵێ. پاشی چەند دێنگۆ بە سەیارەی بە دوویاندا ئەچوون؟ ئەمە دەڕۆیشتین هەتا دەچینەوە مەنتیقەکەی دەچووین دەچووین مەڕەندە دەچوو دەهاتینەوە بڵێ سێ ڕۆژ چار ڕۆژان دەگەڵ مەڕی دەڕۆیشتین تا ئەوێ و دوایش دەهاتین و ئێرە ماڵ بار دەکرد بە سەیارەی و دەڕۆیشتین. مەترسی لەسەر ژیان و نەبوو لە کوێستانەکان؟ نا وەڵا نە کوێستانی دەمە نا کێشەی لەسەر نەبوو. ئی وا هەبوو لەسەری بوو بەڵام نیمە مەنتیقەکەی مە لەسەری نەبوو لای عاج و مران و مەنتیقە باشە مەڕ بەخێو کردن بەڵێ. مەڕداری بەڵێ. دەستەی ناوێ؟ دەستەی زۆری دەوێ بەرێ وەڵا بەبێ دەستە بەخێو ناکرێ. بەخێو ناکرێ. نا بەخۆی. ئەنگۆ کوڕەکانت بەڵێ. کچەکانت بەڵێ. خێزانت تا چەند هاوکاریت دەکەن؟ وەڵا هەموو هاوکاریم دەکەن. هاوکاریت دەکەن. هەموو هاوکاریم دەکەن. خۆ داوای ئەوەت نەکردیوە برێ ئەمنیش شتەکی پەیدا ئەکەم بۆ ئەوەی یەعنی زیاتر ئیشەکەت قورسترە و ئاسانتر بی و ئەوها. ئاخر ئیشی چ چ لە چوە؟ ئازانی لە چوە؟ ئازانی لە چوە؟ بەخوا جا ئەگەر خوای گەورە نسیب کردبێ با ئەگەر ئەگەر خوای گەورە ئا. ئێستا ڕا جواب ئەداتەوە ئەگەر خوای ئەگەر خوای گەورە بە نسیب کا با ئەگەر بە نسیبیش نەکا خۆ با شەڕەتمەک نیە. ئێستا گرینگ ئەوەیە ئەتوو ئۆکەی لەسەر کەی؟ بەڵێ. لەسەر خێزانەکەت بەڵێ. تا چەند هاوکاریت ئەکا؟ گرینگ ئەتووی. با قورعان بچمە دەرێ لە دووما. ئیتر تەواو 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 مادام ئەو ئەو خاڵەی ناڵێین لەبەرئەوەی ئەو خاڵەی تەڕکەکەین باشە. بەخوای ئازایە زۆر ژنێ چاکە ئازاشە. ڕەبی قالبی ساغ بی خوای گەورە لە توی نەسینی ئیشەڵا. تەمام خوای گەورە. بەخوا بە ژێری قیت و قۆزی و ئەوانە دیارە بەڵێ. دڵەکی گەنجانەت هەبووە. بەقورعان. گەنجاتی خۆت کو بەڕێ کردیە. بەقورعان. بەس با ئەو. بەقورعان بڵای بە دڵی خۆم. بە دڵی خۆت. ئەرێ بە خۆی. دوایە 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 ئەگەر بەرنامەکە خەلاس بی ئیدی وردەکاریەکان باس ئەکەین باشە. ئەرێ. ڕەبی وەڵا. قابوس ساغ بی. سەلامەت بی یاڕەبی سوپاست دەکەم. وەڵا ئی گیان. وەڵا ئەکرد گۆت گۆ وەڵا چ دەی دەی چ لە گۆڕە نیە قا مهم ئەوەیە گرینگ ئەوەیە ئەنگۆ پێکەوە نا پێکەوە ژیانەکی خۆشە بەنە سەرێ. بەڵێ. قەناعەت و بێکدی هەیە لە ئیش کردن لە ئا لە خوای پیشە لە. ئا لە هەموو شتێکی لە خوای بزیاد. هاوکاری ئێکدی ئەکەن ئەوە هەموو شتەکە. بەڵێ وەڵای ما دڵنیابە لەوەی دڵنیابە لەوەی ژنی باشیش دەوڵەتە. بەڵێ لە خوای بەزیاد بی وەڵا جا بوو کەم و کچە کەم هەموو لە خوای بەزیاد بی هەمان عەیبیان نیە. لە خوای بەزیاد بی کوڕەکانم ماڵێکشم لە قەمتەرانە ما ماڵێکم لەوێ داک و بابم لەوێنە منداڵیش لەوێنە لەوێ دەخوێنن. ئەچی وێندەریش. ئا هاوینان دەچینەوە ئێستانە هاوینان ئەمە لێرە بەجێ دێڵین. هەر ئاسانکاری تاکە دەوت گوتە ماڵەکیش لەوێن دەر هەبێ ماڵەکیش لەوێ ئا دوو ماڵە بەڵێ ئا دوو پێ خۆشە بەڵێ. یاڕەبی خوای گەورە ئەرێ وەڵا خانوەکم لەوێ خانوەکی وان لەوێ و ماڵەکە وان لەوێ بابم لەوێ داکم مورتاحی لە گوندەکەی خۆت؟ ئەلێرە؟ ئا. بەخوا گەر لێن گەڕێ ئا گەر لێن گەڕێن ئەرێ وەڵا گەر لێن نەگەڕێن دەبێ. نا نا مەقسەدم لە گوندەکەی خۆت ئەگەر ئا خوا بز ئا ئا لە خوا بەزاد بێ ئەرێ وەڵا عەیبیان لە جیرانە چی خەراب نیە. چەند ساڵە لێرەی؟ کورە حاتێ بوومە لێرە من سوالم وەڵا ئەرێ وەڵا جا ئەرێ وەڵا لە زانی لە چەندەوە ئەمن هەتا 70 شەشم بە بیر دێ هەر لێرە بووینە 76 برایەکەم بۆ لێرە 76 بووە. وە. جا لەوێ بەو لایەوە بە بیر نایە. وە. هەتا 76 بە بیرم دێ. ڕەبی قالبت ساغ بی. سەلامەت با بچمە کن براژنێ ئەوە ڕەئی توم وەرگرت. بەڵێ. با بچم ڕەئی ویش وەگرم. بەڵێ. باشە. دە هەڕ. خوشکە گیان سلام علیکم. سلام سەرچاوم بەخێرێ. حاڵ و ئەحواڵت کوە؟ سەرچاوێ بەخێرێ. سەلامەت بی یاخوا. زۆر بەخێرێ سەرچاوم. دەگەر گوندەکەی کویە ڕۆن کو ناڕۆن؟ وەڵای عەیبن نیە باشین. دەگەر کوێخای کوی بەینتی کوە دەگەر بەخوای عەیبن نیە. ئەگەر لێن گەڕێن. ئەگەر لێن گەڕێن عەیبن نیە. یاڕەبی قالبت ساغ بی. خۆش بی یاخوا ئەدی سەلامەت. خەریکی چیە تو بە چیەوە خەریکی؟ وەڵڵەی خەریکی مەڕ و مەڕدار و ئەو شتانە. ئەنگۆش یەعنی ئەچوون دەگەر یەچووی بۆ کوێستانێ کوێستان بۆ ئەرێ کردن؟ وەڵڵا ئەمن دیکو دەچمە کوێستانێ ئەرێ وەڵا دەچین کوێستانێ هەموو دەچوین کچم دەهات کوڕم دەهات هەتا سێ چار مانگان لێ دەبووین دویا دەهاتینەوە پەنیرین دەکرد. هەر هەر هەنجیر خۆشتر نەبوو لە ئێستا؟ بەرێ بەخوای قارمن خۆشتر بوو. وا. ئەرێ بەخوای. بەخوای زۆر بە قیت و قۆزیە ڕاوەستی ئەوە دەبی بۆ توی خۆ سپۆر کردبی یان خوا نەخواستە بە بەرنامەی هیچی نیە. وەڵای جا کەی خۆتی وەڵا بڵێم یانی شارەزای بووی ئەوها یانی ئا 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 نەوەڵا کوڕە وەڵا لێی ناترسێم نەوەڵا حەیبی نیە. ڕەبی تەمەن درێژ بن پێکەوە. خۆش بی یاخوا ئەدی ئەو سەلامەت. مەڕ و بەخێوکردنی مەڕ و ماڵات و بزن و ئەو شتانە کە بەخێوەکەن ئەرکی قورس نیە؟ بەرێ وەڵا بەرێ وەڵا چی قورسە بەیانیان دەبێ زوو هەستی و ئالی کێی دەیێ و تێی بەردەی و هاوێری کەی و هەندەک لەسەر شاخی و هەندەک لە ماڵە دمێنیتەوە و سێجەمە دەبێ شتی بدەینی. ئەوە گوێت لێیە لەوەی؟ ئەوە تەڕەفرۆشە. ئەوە تەڕەفرۆشە. ئەرێ وەڵا. باشە زەمانینگۆ لێرە. بەڵێ. زەمانینگۆ ئەنگۆ بە خۆشی تۆ ناردە شاری وایە؟ بە ئەرێ ئەو وەڵا. بەروبوومانەی دروست کردن بە خۆ ناردە ئا شاری. دەدی دەمردنە ئێستا شەو شار. برادەر هەیە بینیە ها؟ ئا. بەس گوێ لێ ڕاگرە. ئەرێ وەڵا. ئەوە لە شاری ڕاشتیا دینیتە گوندی. ئا ئەوە دەی دە گۆڕانکاریە چێ ئا. دروست بووەوە؟ وەڵای جا زروف و زەمانە و دروست بووە و گۆڕانکاری. دنیا پێشکەوتوو بووە. دنیا پێشکەوتوو بووە ئەرێ لە باتی لە لە گوندی ڕا بچیتە شاری لە ئا شاری ڕا ئا شتەکە هەموو شار عەکس ئەرێ بووینەوە. وەڵا گوند و شار وەکێکی هاتووە بەخوای. باشە تا چەند ژنی ئێستا و ژنی جاران کە بۆتە ژێرنە توش تەمەنەکەت نییە؟ عادی کومیشە تەمەنەکەیە. نا نا تەمەنت نییە نا ئەوە مەکە بە گوێ لێ نەبی. تا چەند حەز پێ ئەکەی کامەیان ماندووتر بووینە کامەیان ماندووتر نەبووینە؟ بەخوا پێشێ ماندووتر بوون ژن. بەڵێ. بەخوا ئێستا هەندە ماندوو نین. ئێستاش ماندوونە دەگە مەڕ و ماڵ و ئەوانە بەس ژنی ئێستا بەخوای باشترە ئەها خەسالەت هەیە و گەس کارەبات هەیە و جلک شوت دەبوو چوبای لە ڕوباری کوڵت کردبا جلکشتت شوتپا کوڵت کردبا و منداڵت شوتپان و جا ئاوت هینابا هەموو بە پلاکە ئێستا گوند و شار بەشێکی لێهاتووە هەموو شێکە بەخوای. قاپی قاپیشا پەیدا بوو وەڵا قاپان ئەمە هەر بەخۆ دەشوێ ئەمە هەر بەخۆ دەشوێ قاپان سا لە بۆمە پەیدا نەبوو بەس. وا بۆ شاریا پەیدا بۆ وەڵا هەر قاپانە ناو داوێن و دوگمەی لێ دەن و یەکسەرە تاسپێنی هەرەسن قاپ بە خاوێنی هاتینە. وەڵا ئیمە جلکن جلکن بە بە خەسالێ مەکە مەرد جلکن بە خەسالەیە و گەسکن بە کارەبایە و ئێی ئاون هەر بە کارەبایە و هەموو شتە. کوڕتەنە؟ وەڵا سێ. سێ کوڕ. ئەرێ وەڵا. ژنیان هینایە؟ بەخوای یەک ئەو بووکەم هەیە ژنی هیناوە کوڕەکیشم مەلایە لە هەولێری. ئا بەخوای ئا مەلایە ئەرێ وەڵا. یاڕەبی. نەی مەلا ونسە. مەلا ونس. سەلامانی بۆ نانێری بۆ مەلا ونس؟ بەرێ وەڵا هەموو دەبێ قسانی لەگە دەکەم بەرێ وەڵا دێتەوە. پەیامە چی بۆ بنێرە برێ مەلا ونس سڵاوانت دەگەیەنمێ. مەلا ونس سەلامت لێ دەکەم چاوت ماچ دەکەم قوربانت بم. ئا تەواو تەواو تەواو. ئەرێ وەڵا. ئەویش هاورێ زۆر سپاست دەکەم دایە گیان ئەوە باقی ئەوە دنیا باوانە. ئەدی چاوی بەینی ماچ دەکەم. دەگەر دەگەر بووکان. دەگە بۆ ئەو بووکۆکەم هەیە وەڵا بەینن باشە عەیبی نیە وەڵا. بەینوی خۆشە؟ ئەرێ وەڵا. ئاخر هەندەک بووک و خەسوو ئەتوو نا ئەمە دەگەر ئەتوو نیە پێ ئەگە بزانم پێت نەخۆشە دەزا نا نا ئەوە قەیدێ دەگەر ئەتووم نیە جێ مەدێ جێ بەس مەدێ. هەندەکیان هەندەکیان ئێ بەڵێ. هەندەکیان زۆرە ئەوەنە یەعنی دەست دەستکاری ئەرێ وەڵا بووشی ئەکەن. جا وەش دێتەوە سەر ئەو بۆ بووکێ خەراپ. هەڵناسی لە خەوێ ئەوە ئا نوێژە نیوڕۆ هێشتا نەستای لە خەوێ. بەخوای خۆش نیە ئەو هەستن و سانە وەڵای خۆش هەڵنەستن نینە. هەستن و هەڵنەستن وە ناڵێم. خوا. نەوەڵا هەقم نی وەختە چێڵ دەستن نیشان دەکەن و. وەختە چێ هەر هەڵەستن. هەڵدەستن. ئەگەر هەشتیش هەڵنەستن دوازدەی هەر هەڵەستن. نا نا هەندەیان پێ ناسی نا. خوا. تا من دێمەوە نێمەڕی هەڵدەستن و ئیشی ماڵێ دەکەن و میش دەگەڵ ڕەسووی دەچمە نێو حەیوانی. خوا. ئەدێ و ئیشی ماڵێ دەکەن. ئا ئا دەگەڵ ڕەسووی ئا خافڵێن بە ئیشان وا. ئەرێ وەڵا. ئا سەدیقە زەوق و سەدیقەی ئەوەت نیە بچی بووکێ هەستی لە خەوێ برێ وەرە یارمەتیم دە و ئەوەنە. نا وەڵا ئەو لە بەس لەوانەیە یارمەتی. بووکەکانیشت هاوکاریت بکەن کە دیتم ئارێ لێرە وەڵا. هەموو لە دەورەت و خڕ ببوونەوە. ئا ئا هاوکاریم دەکەن ئەرێ وەڵا ئەدی کوو. ئا دەست و چاوت خۆش بی. خوش بی یاخوا سەلامەت بی. ها؟ ئەوە کچێ ئامۆزامە. وا. ئەرێ وەڵا ئەویش هەر خزمی خۆمە. تەمەن درێژ بن یاڕەبی پێکەوە سپاست پیر و دەکەم. پەڕۆ بن ئیشەڵا. سپاست ئەو دەکەم. عایلە و هەر خوش ئەو بی یاخوا ئاوەدان سەلامەت بی بی. هەر ئەو هەتەبا بن پێکەوە ئیشەڵا. سپاست دەکەم. دەستەکەت خۆش بی هیچ کە وەزیەت نادەم. بەخێرێ سەرچاو دەستت ماچ دەکەم بەخوای چاک نیمە وەڵاهی لاقم دێشن پشتم دێشی بەو خوای هەر تا بڵێ ئەنە وانەکەم چاک نیمە. باشە وێشی قەدیم زۆر خۆمان لی کردبی. بەخوای قەدیم چاتر بوو ناوەڵا وەکو گە لێرە هەڵقەنێ هەر لە حکومەتی لێرە سوتاندین ئاورشتی لە هەمووی بەردە بەس بە وڵاخان دەهاتینەوە بێرێ لێرە هەیە حەسکەر و جاش لێرە هەیە لەسەر جادەی بوو تەقان لێ کردن لەگەڵ هێندێ بەر بوومەوە وڵاخە بەرزە بوو ئێستر بوو لەگەڵ هێندێ فقەراتەکەم شکاوە دووشم دابەزیون جا هەست دکتۆری دەستمێ دەڵێن دەبێ حەملیات حەملیاتیش ناوێرم ئەمن چانابم. دەی چاکە بی ئیشاڵا. ئەرێ واللە. پێی ئەڵێ ناڵێ. جا دەڵێ دەبێ حەملیات کەی دەڵێ فقەراتەکە شکاوە سێیەم و چوارەمت دابەزیون دەڵێ دەبێ هەر حەملیات کەی منیش ناوێرم حەملیات کەم. ئیشاڵا چاکە بی ئیشاڵا. باشە پورێ تو هەر لەو گوندەی بووی؟ ئەرێ وەڵا وەتی لێ بۆ پیاوەکەم هاتووم هەر لەو گوندەی بوومە. ئەتوو ئیەو گوندەی نی؟ نا وەڵا. لە کوێ ڕاهاتی؟ ئاکۆی تێ لە ئاکۆ ئەن. لە ئاکۆی تێ ڕا. بەڵێ دۆڵی سەرکەپکە. پیاوەکەت ناوی چیە؟ خدر. مام خدرت لە کوێن دەردیتەوە؟ وەڵا جا بەخوای خۆ جاران. خزمت بوو؟ کوڕە نەوەڵا هەنەشم دەناسین. خوا. نە بەخوای. نەوەڵا هەنەشم دەناسین. نسیبەکە کوو بوو؟ وەڵا جا نسیبی خوای سوانم پیاوان یەکدی دەناسی و ژن بەش نەبوو. وا. ئەرێ وەڵا دەنا مۆدێلی ژن بەژنەی بوو هەنگی. ئا ئا مۆدێلی ژن بەژنەی بوو هەنگی کاکە. ئەرێ وەڵا. ئەرێ وەڵا. ماڵ و لە کوێ دەر بوو هەنگین؟ وەڵا ئەمە ماڵێ بام لای دۆڵێ سەرکەپکان و دۆڵاکۆی و ماڵێ خۆشیان لێرە بوو یە خدری. ئەرێ واللە. ئەدی ئەو کووە هاتیتە لەوێندەر لەوێندەری ئەتوو دیتیەوە بۆ مەعامەلەی ماڵات و شتی وە نەهاتی خۆ؟ نا وەڵا ئەمە کۆچەری بووین دەچووینە گەرمێنی کوێستانن دەکرد. ئۆهۆ ئەوە زەمانی ئەوەی بوو. ئادی کو زەمانی حکومەتی بەعسی بوو. ئینگۆ ژن بەش نەبوو؟ ئای مە ژن بەش نەبوو. مۆدیلی ژن بەش نەیبوو. ئەرێ وەڵا مۆدیلی ژن بەش نەیبوو. باشە کە خوشکت نەبا گیان. بە زەحمەت نەبوو ژن هینان؟ نە بەرێ وەڵا خۆ ژنی بە چەک نەدەکەوت. وایە. ئەرێ وەڵا. باشە هەر زەمانی هەنگی خۆشتر نەبوو لە ئی ئێستا؟ کوڕە جا سوانە وەڵا ئەلحانیش خۆشە لە خوای بە زیاد بێ لە خوای بە زیاد بێ جا بە زەمانەکی مە لێرە بووین کاکە هەر چرا ڕەشکە بوو ئەو پێشمەرگە دەهاتن بەڕێن دەکردن جا دەلا خۆکە هەبوو لەبەر ئەو ڕەبیان بالیفن دە دەلا قان دەنا تا نەبینی تا بەڕێن دەکردن لێ ڕا لە بۆ بەری خدرانی مێژۆ بەسەرە ئەلحان لە خوای بە زیاد بێ هەموو باخچە و بیر و مەتکە بوو ئەمە الحان ئەوە تا بزنی خۆ نەیە باخچەی خۆ نەیە لە خوای بە زیاد بێ الحمدللە سپاس بۆ تو خوایە مەتکەبی هەیە مزگەوتی هەیە ئەدی. ئەی بەنی تی خۆ دەگە مام خدری دەگەریە ڕۆی وردە وردە. ئەنی چ بکەم ئەرێ واللە تازە تازە بە پیر بووین. وەڵا مام خدرم دی لە ڕێ. تخوا؟ ئارێ وەڵا دیار بوو ئەچوو بەرمەڕی. بەڵێ ئەمە پیر بووین تازە کاکە. هەر وەکم پیرێژنێش ئەوەی گوتیە سەرەکم با لێدا ئەمش گوتم باسم سەرەکی لێدا. یەخوا بەخێرێ سەر چاوی من. سەلامەت بی یاخوا. بەخێرێ سەر باشە چاو. زەمانی گۆ ژن گواستنەوە کوو بوو یەعنی کویانە گواستەوە؟ وەڵاهی من نازانم منیان بە سەیارە هینامەوە سە قەمەرەکە سوور بوو. توی چاک بووە. قەمەرەکە سوور بوو بەس نازانم ساڵی چەند بوو وەڵاهی هیناویانم. دەوری 40 ساڵ پترە لەوانەیە 43 چل ئەوا بێ. ئەدی منداڵت هەنە؟ ئا لە خوای بە زیاد بێ کوڕمە نە کچ منە. هەموو چوینە جێ و ڕێگای خۆیان؟ نا وەڵا کچەکم ماوە کوڕەکیشم ماوە کوڕەکەم مەلایە سەلەفیە و کچەکەشم ئەو ساڵی زانکۆ تەواو کردوە ئەوەشم ئەو کوڕەشم بۆ تا دەوی کەسە خانوو لەیلایە دەبوو خانوویان لە بۆ دەکەین. دەی ئیشاڵا. ئیشاڵا. وەڵا ئەویش جێگا و ئیشاڵا ئیشاڵا ئەرێ وەڵا بەنایە پەنا بەخوا. پەنا بە خوای گەورە. بەڕای تو ژنی ئێستا ماندیترین یان ژنی قەدیمە ماندیترین؟ ژنی قەدیم کاکە الحان هەموو شتەک لە ژوورێیە بەوی حال ژنەکە هیچ نینە. بە قورعانە ڕازی نینە دەرم. ئەرێ بەخوای چاکیش نینە بەخوای من دەڵێم دەڵێم گوناحە هەموو ژنان دەمارەکی کەین حنی دەبوو هەموو ژن مارەی ژنی خراپ جیا بای چاکی جیا بایە. خوا ونیە؟ بەرێ واللە. جێی خۆیان جودا بە جودا بە گۆ. مارەی خۆیان جودا بە مارەی. ئا یەعنی. ئەرێ واللە. کو یەعنی دەبووم شیکەوە؟ دەبوو حنی دەبوو ژنی چاک مارەی بە تەنێ بای خراپیش مارەی جیا بایە. ئەرێ واللە گوناحە هەموو ژن لە مارەکی کرێن. ئەرێ واللە. یەعنی ئەوان ماندی تر بوون لێی ئێستا. ئەدی کو ئەوێ دەمێ ماندوو بووینە مەدی ئاون بە ئاون ئاون لە ڕووباری ڕادەهینە بە تێڕە. ئەرێ بەخوا ئەلحان ئاو لە ژوورێ کوڵ لە ژوورێ قاب لە ژوورێیە. ئەلحان کوانێ چ دەکەین کاکە خۆ لێرەش هەر وەکو شاریە چیە هەموو شتی خۆت لە ژوورێ خۆیە. باشە کە ژنیان ئەگواستەوە سێ شەو و سێ ڕۆژان دەهۆڵ و زوڕنا ئەیکوتا. وەڵاهی من نا. دەهۆڵ و زوڕنایان کوتا؟ ئەرێ وەڵا بە منیشیان شایی کرد. خوا. ئەرێ وەڵا. برێ لە خۆشیانی باوەڕ ناکەن مام خدری. مام خدر بوو نیە؟ بەڵێ. مام خدری بۆی نەگۆ. ئەرێ وەڵا. خوا لێت بە زیاد بی. خۆ ئەلعانیش داوا ناکا ئەولا ئەولا ناکا و نارێ ئێ. نا نا فەقیرە الحان. ناینی؟ نا بەدی دەڵێ ژنێ دێنم دەڵێ ئەتوانە خۆشی. پیاو چابە. ئەرێ بەخوا بەس دەڵێم ژنە حارە بە کێلەوە خۆ بێنە با خزمەتن کە. ئێ هەردوو کات. ئا. ئێ وەڵا باشە ئەو خەراب نیە. ئەرێ وەڵا. یاڕەبی تەمەنت درێژ بی پوری هیچ کەس بەقوربان ئەزیەت نادەم. دەستت ماچ دەکەم سەلامەت بی هەر خوا. ئاوەدان بی ئیشاڵڵا. ئیشاڵڵا ئیشاڵڵا. دەستەکەت خۆش بی پورێ. بەقوربان من گوش بەخێرێ سەر چاوی من بەخێرێ سەر چاو. جا ماندوو نەبی. دەست نازەکەم سەلامەت بی. حاڵ و ئەحواڵت کوە؟ باشم بەقوربان سەلامەت بی خوایە بەخێرێی سەرچاوی من. تەمەنەکیشتا هەیە بەس گورج و گۆڵیشا دیاری. ئەرێ وەڵا. وێچی زۆر ماندی بووبی و زۆرت ڕیازە کردبی و زۆر شاخ و کێوت دیبن. کوڕە هەر لێی گەڕێ بڵێ هەر لە کوێم ڕادیوە هەر لە ئێرانێ ڕا هەتا دەگات حەد دنیا نەماوە نەکەم. بەخوای بەخوای وەکی هەموو جارێ گەلە شیواگۆ لە مەجلیسان دائەنیشتین زەوەیانە گۆ وەڵا چۆکما دێشن. بەڵێ. پیرێژنەکە بە تەمەنیش بوو ئێ گۆ گۆ جا کاکە ما لاقەی فەقیر لە لە چەند ساڵیەوە مندار وەسەر پێ کەوی. بەڵێ. وێ گۆ لە هەنجینەوە ئیشیا پێ کرێ لا قوونیا ئێشن. بەخوا قسەیتە ڕاست دەکا. ونیا؟ ڕاستە ئێ بەڵێ. ئەگەر ئەگەر نزام هەرچی بی لە ئیشە کەوی. ئەرێ وەڵڵا. یاڕەبی تەمەن درێژ بی. وەڵا سەلامەت بی ئەدی چ خوایە. چاکەی چ ناکەی لێرە خەریکی چی؟ وەڵا خەریکی مەڕداریین. مەڕداری. هەر هەندەکن مەڕ هەیە و ئێی باخچەن هەیە و گەنم و شتی دەکەین و هەر ئەوەندەش. ئەتوو لێرە بووی یان گوازرایەوە ئێرە؟ هەرێ ئێ ئەلێرەمە. هەری ئێرەی ئەو ئەرێ وەڵا گوندەی؟ بەڵێ. هەر لەو گوندەش بووی؟ بەڵێ. گەرمێن و کوێستان وەکردن؟ هەر لێی گەڕێ هەر لێی گەڕێ وەڵڵا ئەو دنیا ئەو شاخە ناگر ڕاو داون. خوا. ئەرێ بەخوای. هەر ژیانی هەنگی خۆشتر نەبوو؟ کوڕە هەر لێک بەری بەخوای بەرێ وەڵڵاهی ئەو دەمی گەلە خۆش بوو ئەوە نەبوو نا ئێستا دنیاکە زۆر بە ڕوحم بووە وێگڕا خەرابی تەبانی. باشە ئەتوو ئەوەی بۆ چ ئەگەڕێنیەوە ئەو بێ ڕوحمیە و ئەو سەردانی نەکردنە و ئەو بەسەرکردنەوانە نەماینە نا هۆکارەکەی چیە؟ هۆکارەکەی بڵێم چ هۆکارەکەی چیە هۆکارەکەی بێ ڕوحمی و ئەو موبایل و شتەش ئەو موبایلانەش ئەوها دنیای موبایلەکەی خەرک بازەکە شێوان شێوان ئەرێ بە عام. ئەرێ واللە ئەرێ نیە؟ وەڵا بەحزەکان شێوان بەڵێ. دەنا جاران ئەگەر سەردانی یەک دەکرد ئەلعان بڕواتە بێ مە هەموو جارێ گەرە چوینە هەولێرێ مارێ نەنم لەوێ بوو بەڵێ. ئەگەرە چوینە هەولێرێ یەعنی وەس وەسپەینێ ڕا ئەچوینە هەولێرێ مە شەوەکەم خەو لێ ناکەت بەڵێ. نە تەلەفۆن هەبوو نە چ هەبوو حەتا لە دەرچێت نەدابا وە ژۆرێ نەکەتبای نەیانەزانی وەڵا ڕاستە. ئازا چەند تام و چێژیشی هەبوو. ئەرێ وەڵا. ئەلعانیش بە تەلەفۆن بڕواتە بی جاری وە هەیە بە بە سێ مانگ بە چار مانگ بە پێنج مانگ تەلەفۆنێکیش ناکە هەر تەلەفۆنێکیش ناکە نەک سەردانی کردن. بەخوای ڕاست دەکەی ڕاستە. باشە بەڕای تو سەردانی کردن بچ یەکنی باشترە یان ئەوە بی ناوی چیە بچ یەکنی باشترە یان بە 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 تەلەفۆنی قسان لەگەر وەڵا بکەی بچ یەکنی. تام و چێژیش زیاترە ئەرێ وەیان وەڵا نا؟ ئەرێ وەڵا خۆشەویستری ئەدی ئێستا جاران ئەهوا نەبوو شەر بێ جاران بە سێ چا پشتان نەدەگەیشتە ئێکدی هەموو سەردانی یەکدی هەر بە وڵاخیش بوو خۆ چ ئەو سەیارە ئەو شتەش نەبوو ڕاست. وە نەبوو هەنجی فەقیریش ئارە بوو بەس فەقیری کە ئەرێ فەقیری بوو هەموو بەخوا خەڵکی فەقیر ئەرێ بوو بەخوا هەموو خەڵکی وەیان نا؟ فەقیر بوو بەڵێ ئێستا هەموو دڵ دەبێ هەموو وەک یەک بێ هەموو وەکیش یەکوو نابی دەبێ وەڵا وەنیە ئەوها نابی وەنیە هەموو دنیا وە تەماع نا کەی ئەرێ وەکی بەخوا جاران ئەرێ نەما. وەڵا بەڵێ باشە ئەرێ وەڵا. زەمانی گۆ ژن گواستنەوە کوو بوو؟ ژن گواستنەوە؟ ئا. وەڵڵاهی ژن گواستنەوەی ئەو دەمی گەلە خۆش بوو. بڵێی دە پێشدا ئەگەر دەیانگوت پێنجشەمەکی دی بوو کە لەو ئێوارەی ڕۆ پێنجشەمبە دەبوو حەوت شەوان ئەو شاییە جا خەڵکەکی زۆر دەهات ئەو گوندانەی بڵێم ئەمی دەورە پشتی خۆت هەر هەموو دەهات شەوێ هەتا سەعات یەک و دوو شاییان دەکرد و شل دەبوون و ئەوجا هەر کەسە لە بۆ ماڵێ خۆ هەتا حەوت ڕۆژ تەواو دەبوون هەتا ڕۆژێ بووکێ ڕۆژێ بووکێش ئەنجا ئەوه نەبوو خۆ جاران گەلە خۆش بوو ئەو هەموو نان و شێوە هەر ئەوێ ماڵێ دەکرد. ئەوه نەبوو ئەو خەڵکە قۆناغی دەهینا هەموو هەر کەسە لە بەرە خۆوە جا ئیوەێ گۆشتی حەیوانی هەبوو ئی ئی مەڕدار بوو گۆشتی حەیوای دەهینا ئی دیکە ئی مریشکی هەر کەسە قۆناغی لە ماڵەکێ دا ماڵە بە ئەهالم بڵێ ما هەموو ناسیارین ئی لە گوندان ڕا هەر کەسە دەچۆ ماڵەکێ ئەو نان و شێوی خۆشیان لێ دەنا هەر کەسە جا جێ شێوک لە بۆ ژنان دەچوو ئێک لە بۆ پیاوان دەچوو ئەگەر زۆر با قە دوو دوو لە بۆ پیاوان دەچوو دوو لە بۆ ژنان دەچوو ئی محادەتی مە ئەووا بوو. ئەرێ واللە. هەر مۆدیلی ژن بەژنەش بوو. ئەرێ واللە. هەنجی مۆدیلی بوو ئەرێ. ئێستا ئەو مۆدیلە نەما. نە بەخوای وەڵا ئەمەیانا بە وڵاخی هیناوین. تخوا. ئەرێ بەخوای ئەمن و براژنەکەم لە سەرەوەیە پێک ژن بەژنە دراوین. بووین گۆشت؟ ئەرێ واللە پێکیان ناوین. باشە زەمانی گۆ قەدیم ژن بەژنە بوو کە دەیانگوت دەبی ئەتوو هەندەی بێ ئەتوو ئەتوو بێ گوندی قاقایە ئەمیش دێمە هی زۆپی. ئەجا لەو مابەینەی دەبی لێک دی وە نزێک کەون ئیوە بۆ گۆ وەڵا من دوو شاقەوان زیاتر هاتیمە پێشێ دەبی ئەتوو دوو شاقەوان زیاتر بێیە پێشێ. بە قورحان ئەوە هەبوو. هەبوو ئەوە ئەرێ ها؟ وەڵا یەکی خۆ لە یەکی بە زۆرتر دەگر. ئێ بابا ئێ فەرقی چیە ئەتوو هەر ژن ئەمن هەر ژنم ئیدی هەر ژنە فەرقی چیە؟ ئەرێ وەڵا. کورە هەر قەدیم هەر ئەرێ ئەوە بوو. بەخوای. باشە منداڵێ هەنجینیش و منداڵێ هەنجین چەند ماندوو بوون؟ بەڵێ. کە منداڵەکەت پەیدا بوو بە ئەرێ بەخوایش. چەندی پێوە ماندوو ئەرێ بووی وەڵا. هەتا ئەتکردێ هەتا هەلێ گەورەتە گەڕێ. کرد. ئەرێ بەخوایش. بڕواتە لە پشتەی هەردە بڕۆ شوانیە بکە و بڕۆ هەموو شتەکی بکە و هەموو دەردەسەری و ماندوو بوونی بکە هەتا منداڵەکەت بەخێو کرد. بەڵێ. ئی ئێستاش هەر بەخۆ بە وەکی برێ بە کەیک و نەستە لێ بەخێو کراینە حار نیە منداڵی ئێستاش ڕاست ڕاست نەکونە کوڕە خۆ دیواران هەندا لانکێ هارن. دە لانکێشیان نانێن ئەلعان. ئێ ئەمە ڕەق و نا. ئیشکیشن ڕەق و ئەرێ ئیشک ئەرێ وەکی وەڵا. جارانی نە بەو خوا دەناو زبڵیش ڕا فڕێیانەدا. بەخوای داکم واگۆ یەگۆ هەموو جارێ من برایەکم هەبوو ناوی عومەر بوو. بەڵێ. وەیگۆ بڕوات هەبی لە بن پەلکە گوڕە بەڕۆژان دائەنا یەعنی لە بن نیسێ پەلکە گوڕە بەڕۆژان بوو. بەڵێ. ئێ خۆ هەنجین ئەوە نەبوو نە موبەڕیدە هەبوو نە چ هەبوو. ئێ دە وەڵای لە هەمانیش جوانتر دەرچوو. ئەرێ وەڵا پێستیان. بەوەی نیە؟ نە بەخوای نە بەخوای نەو نەخۆشیە هەبوو نە ئەوە نەبوو. گەلە خۆش بوو ئەو زەمانی بەڵام جا زەمانەکە ڕۆی ڕۆی. ڕۆی ڕۆی. ئەرێ ئەرێ بەخوای بەخوای ئەرێ وەڵا ڕۆی. ڕۆژانە ناگەڕێنەوە. نە بەخوای ناگەڕێنەوە. یاڕەبی خوایە دەرگای بە خێر و بە ڕەحمەت لە هەموو لایەکی ئامین بکاتەوە خوایە خوای ئامین. گەورە خێر و بەرەکەتی بەسەر هەمووماندا بارێنێ ئامین ان شاءاللە خوایە. ئەو کوردستانەن هەر بۆ ئاوەدان کەی و لە شەڕ و ئامین. شۆر و بەڵا و موسیبەتانن بەدوور کەی ان ئامین شاءاللە خوایە ئامین هەموو دەستی توش مسوڵمان خۆش بی و گەردەنم بە ئازا کە قوربانی. زۆرم ماندی کردی. نا نا ئەمن چاوی تو ماچ دەکەم ئەتو برای گەورەی بە نا قوربان داشی گیان بەڕێزی بەڕێزی دەستت ماچەکەم بە داشی گیان. قوربانم سەلامەت بی خوایە دەستت ماچەکەم. هەر لەوێ ڕا بەخێرێی تا ئێرە سەر هەر تک چاوی من چاوی زۆر من بەخێرێی سەر دەستت چاوی من دەستت خۆش بی بە دەستت قوربان. خۆش بی. خۆشەویستان و ئازیزان هەر لە ناو گوندی قاقا بەردەوام دەبین و دەچینە لای مام شێ محەمەد کەسایەتێکی دیاری گوندی قاقایە و هەندێک گفتوگۆی تایبەتی لەگەڵەکەین و لەگەڵماندا بن. حاڵ وحواڵت کوە؟ وەڵا لە خوای بەزیاد بێ ئەو پەڕیتی. کوی دەگەرە ڕۆی دەگەر گوندی کویە گوزەرینی خەریکی چی ڕۆژانە؟ لە خوای بەزیاد بێ یەک کێشەمان نیە. یەک کێشەت نیە. یەک کێشە نیە. مورتاحی لە گوندەکەی. مورتاحی. دەگەر پیرەی بینتی کوڕ حال پورێ پورێ. زلن دە مەعبەینی وە ناچی. خوا. لە خوای بەزیاد. یەعنی قسەی خێرم لە مەعبەینی نەکەم. بە کەیفی خۆت بکە بەڵام لە خوای بەزیاد بێ هیچ وانەکمان نیە. ئە ئەولا ئەولای ناکا زار بە زار بۆ برێ. دەنگێ ناکا بۆ خوا. ئەرێ وەڵا. وارە چێ. وەڵا شکایەتێ لە کە تو دەکەم. ئێ دە شکایەتێ لێ بکە بەس باوی گوێ لێ نەبێ ئێ. جا چ دەوا دەڵێ دەڵێ. وارە بۆ قسەی نوێ کەمەوە. ئەرێ وەڵا. بە قسەی من بکە ئەو تاوڵەکەی هەدیەی من کە لێ ناگەڕێم ئەو بوخچەی لێ بکاتەوە. جا خۆت هەموو دەمێ لێرەی. یاڕەبی تەمەن درێژ بی. باشە مام ئازی ناوی قاقای لە چیەوە هاتیە؟ بۆ قورئان هەر لە بیدایەتی ناوی قاقا بووە. ئاخر لە چیەوە هاتیە؟ ئەو قاقایە لە پێکەنینەوە هاتیە لە چیەوە هاتیە قاقا؟ بۆ خودای بە بیری من نیە نازانم. دەگوو لە مێژە ئەوە قاقایە و گرگۆرانی لە سەرەوەیە و سکتان لە سەرەوەیە و ئیزۆ ئەوەتە و ئەوێ هەی نێو لانکە و ئەوە ئەو شاخەی ناوی شێخ زەردە و. ئەدی تا چەند دەگەر جیرانەکانتان تەنسیقتان دەگەر یەکدی هەیە ژن و ژن خوازی لە مەعبەینی یەکدی هەیە؟ هەموو خزمی یەک و ئامۆزا و برازا و خاڵ و خوازای یەکی. ژن و ژن خوازی لە مەعبەینی یەکدی هەیە؟ ئەدی. باشە قاقا چەند ماڵە؟ وەڵا 20 ماڵە. 20 ماڵە. بەڵێ. بە هاوین و بە زستان گۆڕانی گۆڕانکاری بەسەردا دە هەیە بچیتەوە شاری و لە وەرزی هاویندا بێتەوە ئێرە؟ نەوەڵا ئێرە نا. لێرە هەموو جێنیشە لێرە جای وهەیە باسەی هەیە و ئاژەڵی هەیە و فەلاعەتیە و پێشمەرگەیە و ئەوە ئیش و کاری ڕۆژەیە. یانی بە زۆری ساحێب مەڕ و مەڕ و شتی بەخێو کردن. ئەرێ وەڵا. شوێنەکەتان شوێنێکی گونجاوە بۆ مەڕ بەخێو کردن. بەڵێ. ئەدی سەرچاوەی ئاوی لە کوێندە ڕا بۆ دێ ئێرە؟ وەڵای سەرچاوەی ئاوی لە مێژ ئاوەکە ئیشی بۆ نا لە گرگۆرانی ڕا دەهات. لە گرگۆرانی. بەڵێ بەڵام ئیشی بۆ العانیش هەموو ئەو بیرە سووری و تیوازی و ئەوەنە. ئەدی ئاوی خواردنەوە لە کوێندەر بۆ دێ؟ بیری گوندین هەیە ئەوەتە لە پشت ماڵان. زۆر چاکە یاڕەبی قالب ساغ بی خوای گەورە تەمەن و درێژکا ئیشاڵا ئەدی قوتابخانەی لێیە ئێرە قوتابخانەی لێیە تا قۆناغی چەندی لێیە؟ شەشی سەرەتایی. شەشی سەرەتایی لێیە لە شەشی سەرەتایی تەواو بووی ئەچی چەندە؟ دەستە سکتان. ئەوەتە لێ ئەستینم ئێ. دەستە سکتان. ئەستە سکتان. ئاها ئەدی خەسەخانەی لێیە؟ نا وەڵا. ئەدی ئەگەر نەخۆشە شتەکتان هەبی ئەچنە چوێن؟ بە قورعان دەبێ بچینە ڕانیە و چواقوڕنە و. دەچینە وێ. پڕۆژەی خزمەتگوزاری چوو بۆ کرا چوو بۆ نەکرا؟ بۆ خوا هیچی واللە بۆ نەکرا گە بڵێی وە چیە. کارەبا وا هەیە؟ کارەبا بەخوا نەوەڵا کارەباش ئەوەندی ئاخر شەوێ. عامودا هەنە بەس لەوانەیە کارەبا ئاه نەبێ. عامود هەنە ئا ئا باشە. هەموو کەس ئەوەش هەر عامودی باشە وەنیە؟ دەبینی ئەرێ وەڵا ئاه ئەوەش هەر عامودان باشە. دەبینی بەڵام کارەبایەکەی نابینی. نا ئەوەش ئەبی ئەبی ئیشاڵا ئیشاڵا وەختێک ئیشاڵا. دادێ کارەباشی پێ دادێ. ئیشاڵا ئیشاڵا. لە کنەمەش هەر وێیە؟ لە هەموو شوێنێکی وێ ئا وەڵا. ئا گەلەک تەداخولی سیاسەت نەکەین نا باشە نا سیاسەت کورە قووڵە کورە وەنیە؟ سیاسەت بە کەلکەمە نایە ئا نا. ئا چاکە بی ئیشاڵا مادام عامود هاتن کارەباش هەر دێتە هەر ناوێ دێ ئەو وەختەکی هەر ساڵیش نێ ساڵەشی هەر دێتە ساڵەکی ناوێ دی وەنیە؟ مسۆگەرە بەدکوو. ئەدی داوای چەو ڕێژ کردن و ئەو شتانەم نەکردیە بە لێرە؟ قورعان زۆرن وانە کردوە ئەویش هەر دەڵێن بزە نیە و پارە نیە و. نیە. نیە و نیەش هەر نیە لە دوو دێ. نیەش هەر نیەی لە دووە. نیە؟ ئەرێ وەڵا. ئەویش دەبی ئیشاڵا. ئیشاڵا ئەویش دەبی. دەستەکەت خۆش بی. سپاست دەکەم. پرۆژەی دیکە هیچی بۆ نەکرایە لێرە؟ نا بەخوای. بەس لە بۆ جادەی وەڵای لە بۆ جادەی ماڵ وێرانین لە بۆ جادەی. وە. ڕێکەن زۆر ناخۆشە و دەنا هیچی عەیبی. نا وەڵا. دەی. هەتا وا بێ خوای هەر گەورە باشە. خوای گەورە دەرگای بەخێر لە هەموو لایەکی بکاتەوە اللە ئیشاڵا. امین. ئیشاڵا دڵیان نەرمە بی. ئیشاڵا. پڕۆژەشو بۆ ئەکەن و ئیدی قۆناغ بە قۆناغ چونکە گوندەکان لانکەی هەموو شۆڕشەکان بوون بێ جیاوازی ئێجا پێویستە لەسەر حکومەتیش ئاوڕێکیش لەو گوندانە بداتەوە ئیشاڵا لەسەر خێر. شەخسیات و ڕێز گرتن و ئیحتڕام گرتن بەڕاستی لە گوندەکان باوە زۆر شتە کۆنەکان و شتە ڕەسەنایەتیەکان هەموو لە گوندەکان ماوە ئەوە لە شاریەکرێ لە گوندەکان هەر وەکو قەدیم و جارانە ئیشی هەندێ خەڵکەکەش هەموو ڕوو دە گوندێکا بۆ بەرنامەکان ڕوو دە گوندێکەن یە لەبەرئەوەی سروشتی جوان و شتی جوانیا تێدایە دەستەکەت خۆش بی سپاست دەکەم بەخێر خوای گەورە لە یەکدیتان نەکا دەگەر حاجی گوڵیزارێ حاجی گوڵیزارێ لەگەڵ بەڕێزیشت گوڵیزارێش ئەو نوعە شتانە دروست دەکا ئەوەشی هەدیەم ناکردیە؟ نا نا جارێ هەم نیە. ڕا ڕا ڕاستە جارێ ئەوە هەدیەی منیا کردیە بینەرانی ئازیز و خۆشەویست زۆر سوپاسەکەم پێم زانی ئەگەر ئەوانەی ئەشیانەوێ کە ئەو شتە جوان و فۆنکلۆر و ڕەسەنایەتیانە دروست کەن ئەوە لە گوندی قاقایە و زانیاری زیاتریش لە کن بەندەی خزمەتێکم و ئەینێرمە وێندەر با بۆ خۆی چی حەز لێیە لە شتی کوردەواری بۆی دروست دەکەم. خۆشەویستان و ئازیزان هەتا لە ناو گوند بین لە ناو ئەو خۆشەویستانە بین لە ناو ئەو بەڕێزانە بین بێزار نابین. بەڵام کاتی بەرنامەکەمان هەر ئەوەندە ڕێگەمان پێ ئەدا. لێرەوە دەڵێم زۆر سپاس بۆ گوندی قاقا، زۆر سپاس بۆ خۆشەویستان، زۆر سپاس بۆ کاک هەردی بەرەکەیی کوڕی کاک سەفینی بەڕێز زۆر هاوکارمان بوو، هاوکاریەکی باشی کردین، هەر بە تەلەفۆنیش لەگەڵماندا بوو، بەڵام لە بەنزیخانەی بوو، بەخۆ پێی نەکرا بێ. دەگەرمان دابێ پێی خۆش بوو دەگەرمان بەشدار بی بەڵام مەجالەکەی هەندە نەبوو. لێرەوە دەڵێم زۆر سوپاسەکەین و گەورەی خۆی نواند. خۆشەویستان و ئازیزان بەرنامەی ئەوجارەشمان لە دەڤەری بتوێن لە گوندی قاقا کۆتایی هات. تا بەرنامەیەکی تر و شوێنێکی تر بە خوای گەورەتان دەسپێرم خواتان لەگەڵ.